با دروشمی ڕاستی وێنەوشە 8 ساڵ لەمەوبەر و لایەکی کانونی یەکەمی 2010 کەناڵی ئاسمانی پەیام وەک کەناڵێکی گشتی دەستی بە پەخشی ئەزموونی بەرنامەکانی کرد. لە سەرەتای کارکردنیدا پەیام وەک کەناڵێکی هەمڕەنگ جگە لە هەواڵ و سیاست گرنگی بە بوارە جیاجیەکانی دیکەداوە و ڕەچاوی بنەمای ئاینی و ڕەسەنایەتی کوردی کردووە. پەیام وەک یەکەمین کەناڵی ئاسمانی ئیسلامی کوردی لە ساتەوەختی دامەزراوەندنیدا یەکەمین کەناڵ بووە لە دەرەوەی ڕاگەاندنی دەسەڵات دەستی بەکارکردووە و نەریتی پاوانخوازی ڕاگەاندنی شکاندووە. یەکێک لە نەگۆڕەکانی ڕەوتی کاری پەیام لە ماوەی ساڵانی ڕابردوودا پاڵپشتی خەڵک بووە. پەیام لە سەرەتای سەرهەڵدانی خۆپشاندانەکانی حەفدەی شوباتەوە لە بەرەیگەلدا بووە و تا ئێستاش لەسەر هەمان ڕیتمی کارکردنی بەردەوامە و لەو پێناوەشدا قوربانی بە خۆی و کارمەندەکانی داوە. دیارترین قوربانیشی گەمارۆدان و هەڕەشەی سوتاندنی بووە لەلایەن هێزانامنیەکانی سلێمانیەوە. جگەلەوە پەیام بەرگەی فشاری زۆری دەسەڵاتی گرتووە و چەندین جار بەهۆی پشتگیری لە داوای ڕەوای هاوڵاتیانەوە ڕوبەڕووی سکاڵا و تۆمەت بۆتەوە. هاوکات پەیام لە بوارە جیاوازەکاندا خزمەتی گەورەی بە چین و توێژەکانی کۆمەڵی کوردەواری کردووە، بە تایبەت چینی هەژاران کە لە ڕێگەی بەرنامەی بەخشینەوە بێ جیاوازی هاوکاری سەدان و هەزاران خێزانی هەژار و لێقەوماوی کوردستانی کردووە. پەیام لە 2 تیشرینی یەکەمی 2015دا بە ئامانجی گۆڕینی شێوازی کارکردنی لە گشتیەوە بۆ تایبەت بە هەواڵ و سیاست بۆ ماوەیەک پەخشی بەرنامەکانی ڕاگرت و لە 22 ئاداری 2016دا قۆناغی دووەمی کارکردنی بە دروشمی ڕاستی و ڕاشکاوی دەست پێ کردەوە. لە ماوەی 8 ساڵی ڕابردووی کارکردنیشیدا کەناڵی ئاسمانی پەیام بۆتە مینبەرێکی ڕاگەاندنی دیار و جێی متمانەی شەقامی کوردی و لە ئێستاشدا بینەران بە کەناڵەکەی خۆیان ناوی دەبن.